بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان ويقين إلى يوم الدين. أما بعد، مسلمانانی بەڕێز لە خزمەتان داین بە تەواوکردن و کۆتاییهێنان بە زنجیرە باسی چل ئامۆژگاری بۆ چاکسازی ماڵەکان لە ئامۆژگاری 37مین وەستا بووین. ئامۆژگاری 37مین دوورکەوتنەوە لە زیادە مەسرەفی و زیادە ڕەویکردن لە ڕازاندنەوەی ماڵەکاندا، لە ڕووکەش و دیکۆرات و زیادەڕەوی و ئیسرافکردن تێیدا. ئینسان بە حەدی ئیمکان جوانکاری و بە حەدێکی باش ئەوانەی کە سوود بە ماڵەکە دەگەنی ئەنجامی بدات زەروریەتێکە، بەڵام دوورکەوتنەوە لە زیادە ڕەویکردن و ئیسرافکردن تێیدا. و ئامۆژگاری 38مین هەڵبژاردننی جیران پێش خانوو، پێشەوەی خانوویەک بکڕی یان شوێنێک دیاری بکەی بۆی خانووی لێ بکەی، بە یەکەم شت جیرانەکە هەڵبژێری. ئەویش یعنی بەتایبەت ئەم بابەتە بابەتێکی گرنگە کە سەربەخۆ لە وتارێکی تایبەتدا باسی بکەین ئینشاءالله. لەبەرەوەی جیران لەم سەردەمی ئێستادا بەهۆی تێکەڵاوبوونی زیاتر و هاتوچۆی زیاتر تەئسیری زۆر لەسەر جیرانەکانی تری هەیە. بەتایبەت ئێستاکە کە شوقە و مەسەلەی شوقە و ئەوانە هاتووتە گۆڕەوە، هەمووی ژوورەکان بەرامبەر یەکترن و ماڵەکان کە لە شوقەکاندان بەرامبەر یەکتر تێکەڵاوی زیاتر هەیە و جیرانەکانی تریش هاتوچۆ زیاترە و ماڵەکان بەیەکەوە کۆ دەبنەوە تێکەڵاوی و سەردان و سەردانکاری هەیە، بۆیە زەروریەتە کە جیرانێکی باش هەڵبژێری. و پێغەمبەر صلی الله علیه و سلم وەکو چوار خاڵانەی کە لە سەعادەت و خۆشگوزەرانیدا باسی کردو کە وەکمان ئافرەتی ساڵحە و خانوویەکی فراوان و هۆکارێکی گواستنەوە و ئەسپێک و هۆکارێکی گواستنەوەی باش، لەگەڵیشاندا یەکێک لە خاڵەکانی تر خاڵی چوارەمیان ئەلجار الصالح، جیرانێکی ساڵحە. و لە چوار مەشەقەت و چوار ئەزیەت و ناڕەحەتیەکانش کە پێغەمبەر صلی الله علیه و سلم باسی کردووە، فەرموویەتی ئەلجار السوء، جیرانێکی خراپکەوەش لە صحیحی جامعدا هاتووە بە ڕەقەمی 887. و لەبەر مەترسی جیرانی سووک و خراپ و لەبەر خەتەریاتەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم لە دوعاکانیدا پەنای گرتووە بەخوای گەورە لە جیرانی خراپ، وەکو چۆن پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی اللهم إني أعوذ بك من جار السوء في دار المقامة. دار المقامة ئەو دارە ئەو شوێنەیە ئەو خانوویەکە لە شوێنێکی سابت، بۆ نمونە تۆ خانوویەکی سابت و ماڵێکی سابت هەیە لە شوێنێک جیرانێکی خراپت هەبێت، ئەوە پێغەمبەر صلی الله علیه و سلم پەنای گرتووە وتوێتی خوایە گیان پەنا دەگرم بە تۆ لە جیرانێکی خراپ لە ئەو دارە و لە ئەو ماڵەی کە سابتە تێیدا. چونکە جیرانی دەشت و لادێکان و ئەوانەی کە بە شێوازێکی کاتی لە سەحراکان و لەو دەشتانە کە جیرانیەتیەک دەکەن و دوای فترەیەکی کەم و دەڕۆن، ئەوە زیاتر قسەکە لەسەر ئەوانەیە کە جیرانێکن لە شوێنێکی سابت و لە مەکانێکی سابتدا. و پێغەمبەریش صلی الله علیه و سلم فەرمانی کردووە بە مسلمانانیش کە بە هەمان شێواز کە پەنا بگرن بەخوای گەورە لە جیرانی خراپ، وەکو چۆن فەرموویەتی تعوذوا بالله من جار السوء في دار المقام فإن الجار البادية يتحول عنك. ئەوە لە صحیح بوخاریدا هاتووە لە ئەدەبی مفرد بە ڕەقەمی 117 و بە هەمان شێواز لە صحیح جامیعیشدا بە ڕەقەمی 2967 هاتووە، بۆ دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم پەنا بگرن بەخوای گەورە لە جیرانی خراپ لە ماڵێک کە شوێنەکەت سابت بێت و یعنی لە ماڵێک و مەکانەتی سابتی خۆت پەنا بگرە بەخوای گەورە لە جیرانی خراپ، چونکە جیرانی دەشت و سەحراکان گۆڕانکاری بەسەدێت و دەڕوت و دەڕوە. و طبعا ئەگەر بمانەوێت باسی مەترسیەکانی جیرانی خراپ بکەین، ئەوە مەجالی قسەکردنی تێدا نامێنێتەوە، بە تایبەت کاریگەری لەسەر هەردوو هاوسەر و منداڵەکان و جۆرەکانی عەزیەتدان کە لە جیرانی خراپەوە دێت و زیانی هەم مادی هەم زیانێکی معنەوی و هەم لایەنی دینی تەئسیر لەسەر جیرانەکانی دەکات. بەڵام ئەگەر ئەم خاڵانی پێشترمان بیر بێتەوە، ئەوە بەس و کیفایەتە کە بزانین جیرانی خراپ کاریگەری خراپەکانی چۆنە. و هەندێک کەسەیە تەنانەت لەو شوقە و لەو شوێنانی کە بەکرێیە جیرانەکانی شوقی جیرانەکانیشی بەکرێ دەگرێت خۆی لەسەر حسابی خۆی بۆ ئەوەی کەسانی ساڵح و کەسانی باش بێنە جیرانەتەکەی، کە وەش هەندێک جار ئینسان بتوانێت و ئیمکانێتی ئەوەی هەبێت
بتوانێت جیرانێکی ساڵح کەسێکی ساڵح کە دەزانێت کەسێکی باش و لەخوا ترس و سوودی پێدەگەێنێت ئەگەر ئەو وەکو شێوازێکی مادیش هاوکاری بکات بیکاتە جیرانی خۆی ئەوە شتێکی زۆر باشە چونکە جیرانی ساڵح بە پارە مەزندە ناکرێت. ئامۆژگاری سیون و هەمینمان گرنگیدان بە چاکردنەوەی چاکردنی ئەشیاکانی ناوماڵ و پێداویستەکانی ناوماڵ و دەستەبەرکردنی هۆکارەکانی حەسانەوە وەکو باسمان کرد هۆکارەکانی خوای گەورە هۆکاری زۆر بۆ ئاسان کردوین کە ئینسان ئیسراحەت و ئاسانکاری زۆری بۆ تێدا ڕوویداوە وەکو مەسەلەی ئێستاکە ئەشیاکان زۆر بەردەستە مەسەلەی جلشۆرینە مەسەلەی سارکردنەوەیە هەموو هۆکارەکانی تر ئاسانکاری زۆر کراوە ئینسان تا بتوانێت بە پێی توانای مادی خۆی نە لە ئیسراف نە لە ڕەزیلی ئیسراف بکات نە ڕەزیلی بکات بەڵکو ئەو پێداویستیانە دەستەبەر بکات بۆ ماڵەوەیان و هەر کاتێکیش کە لە ماڵەوەدا مەسەلەی وەرشە و چاکردنەوە و پێداویستی هەبوو ئیمالی تێدا نەکات و بەدەستەوە بێت و مەزبوط بێت لە ئەو شانەدا کە دەبێتە هۆی زیاتر گرنگیدان بە ماڵەوە و زیاتر دڵسۆزی بۆ ماڵەوە و دەرکەوتنی دڵسۆزیەکە بۆ ماڵەوە و باشبوونی تەعاملی نێوان تاکانی ناوماڵ وەکو چۆن کاتێک کە ئیمالی بکرێت بە هەمان شێواز دەبێتە هۆی کێشە و گرفتی خێزانی کە مانەشتانێکی بەسیتن تەنها ئیمالێکی بچووک دەبێتە هۆی کێشە بۆیە ئینسان خۆ لەو شتانە بەدوور بگرێت و لە کارەکانیدا جددی بێت بەرامبەر بە چاکردن و پێداویستەکانی ناوماڵ. وەکو زۆر جار هەیە ئافرەتی وا هەیە بڵێن شەکوای حاڵی ئەوەی دەکات کە جیهازیان خراپ بووە یاخود لەناو ماڵەوەیاندا حەشارات هەیە یان هەندێک بە هەر شێواز بۆنی ناخۆش هەیە ناڕەحەتی هەیە یان شوشەیەکی شکاو هەیە یان پەنجەرەیەکی شکاو هەیە بەو شێوازانە لەو شتاندا ئیهمالی نەکرێت و ئینسان بە زوویی چاکیان بکات و بۆی کێشەی لێ دروست نەبێت. ئامۆژگاری چلەم و کۆتاییش ئەوەیە گرنگیدان بە تەندروستی تاکەکانی ناوماڵ و ئەو شتانەش بگرێتە بەر کە دەبێتە هۆی سەلامەتی تاکانی ناوماڵ. پێغەمبەر صلی الله علیه و سلم ئەگەر یەکێک لە تاکانی ناوماڵەکەی نەخۆش بووایە ئەوە معوذەتەین بەسەدا دەخوێن قل هو الله احد قل اعوذ برب الفلق وقل اعوذ برب الناس بەسەدا دەخوێند و ڕقی شەرعی بەسەدا دەخوێند و پێغەمبەر صلی الله علیه و سلم هەر کاتێک نەخۆشی یەکێک لە ئەهلی بەیتەکەی نەخۆش بووایە ئەوە و ئەم فەرمانی دەکرد کە حەساییان بۆ دروستکەن حەساییش وەکو لە معجم المعانیدا هاتووە دەفەرمێ خواردنێکە لە ئارد و ئاو دروست دەکرێت وەکو بە کوردی خۆمان بزانم پێی دەوترێت هەڵوە ئەوانە لە صحیح تورمزیدا هاتووە ئەوەی پێشتریشان لە صحیح مسلمدا هاتووە و هەندێک هۆکارەکان لەمەوەمان بۆ دەردەکەوێت کە پێغەمبەر صلی الله علیه و سلم چەندە گرنگی داوە بە تەندروستی تاکەکانی ناوماڵەکەی وەکو چۆن ڕقی شەرعی بەسەدا خوێندون و هەروەها خواردنی بۆ حازر کردوون و فەرمانی کردو کە خواردنیان بۆ حازر بکرێت بۆیە گرنگە ئینسان گرنگی بدات بە سەحەت و تەندروستی ئەهلی ماڵەکەی و ماڵ و منداڵەکەی و لە خزمەتیاندا بێت و بەدەمیانەوە بچێت و هەندێک ئیجراعاتی ترمان هەیە بۆ مەسەلەی پارێزگاریکردن و سەلامەتی ئەوەیە کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی هەر کاتێک ئێوارەتان بەسەردا هات ئەوە منداڵەکانتان بێنە ژوورەوە چونکە شەیتانیەکان و شەیاطینەکان لەو کاتەدا بڵاو دەبنەوە و ئەگەر سەعاتێکیش لە شەودا ڕۆیشت ئەوە وا بکەن بخەون منداڵەکانتان دەرگاکانتان دابخەن و ناوی خوای گەورە بێن و یادی خوای گەورە بکەن و قاپ و قاچاقەکانتان دابپۆشن و یادی خوای گەورە بکەن و ئەگەر بێت و شتێکیشیان لەسەر دابنێن باشتر وەکو عودیش مەبەست پێ لە وەکو چۆن بڵێ سەرێکی تەختایان ئەو سەرانەی کە خۆی تایبەت هەیەیانە دابنرێت لە سەریاندا و ڕووناکیەکانیشتان بکوژێنەوە هەر یەکێک لەمانە چەندەها ئیعجازی علمی و زانستی لە خۆی دەگرێت ئەگەر بچینە ناو وردەکاریەکانیانەوە بەڵام لەمانە بە کورتی کۆتایی پێدەهێنین و ئەمە لە صحیح بوخاریدا هاتووە و لە صحیح مسلمیشدا هاتووە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی دەرگاکانتان دابخەن و قاپ و قاچاقەکانتان دابپۆشن و ڕووناکیەکانتان و چراکانتان بکوژێننەوە و ئاوەکانیشتان ئەوکی واتە سەرەکەی بپێچن بیبەستن و بەدا و بەخەیت سەرەکەی توندکەن و شد و ڕیباتوها على ئەفواهها ڕەبتەکان و ئەو گوریس و پەتانی کە پێ و قایم دەکەن سەرەکەی پێدەپێچن توندی بکەن چونکە شەیتان دەرگای داخراو ناکاتەوە و قاپی سەر داخراو ناکاتەوە و گرێی پەتەکان کە سەری شتەکانتان پێتون کردو ئەو گریانە ناکاتەوە و فەرموویەتی وإن الفويسقة تضرم البيت على أهله يعني ودەفەرمێت فويسقة
وهم بمعنى أوديت كأواني هو كاري الشرن وهم ب جرج ومشكش دوتريت فويسقة بها ما شواز ضلوا هذاك أجر كاتو لما لكتاو وتراكة أجر بجريت بويا ضرورة ك همو هو كاركاني خۆپارێزی بگرێتە بەر و پێغەمبەر صلی الله علیه و سلم بە هەمان شاس فەرموویەتی لا تتركوا النار في بيوتكم حين تنامون واتە ئاگر بەجێ مەهێڵن لە ماڵەکەتاندا کاتێک دەنون ئاگر بە هەڵکراون نەبێت کاتێک ئێوە دەنون ئەمانە هەموو ئەو شتانی وەسائلانی کە دەبنە هۆی خۆپارێزی و پارێزگاریکردن لە سەلامەتی تاکەکانی ماڵەوە پێویستە بگیرێتە بەر و ئێستا کەشۆک و داخستنی دەرگاکان بە هەمان شێواز مەسەلەی کامێرەی چاودێری هەر شتێک کە بزانی زەروریەتێکە و دەبێتە هۆی سەلامەتی تاکانی ماڵەوە پێویستە بگیرێتە بەر و جێبەجێ بکرێت و دەسەبەر بکرێت وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.